بناوی خواهی گورو مهربان بناوی پروژه کتاب و رخ راوی ناسوان بخیراتینی میوان برزکنده که این با فستیوالی کتاب و هنر عالم سات پایزه دا که گلاکان دورن ایم خریچین گل دروینین بخنده و پیشوازی لپایزه که این کتاب و پنزرکی پروژه کتاب هیوای همو مالکا بونا من الله جاتي ايباد كتابي لدزبي بوتينا دايكو باوم كتاب مكان روشنعي مالكان تان لشويني تيفيا كان جنزو بيركان هاوريتي كتاب بكان لقل هنرو سمفونياي خوشويستي اجب بنوا برزانو خوشويستان فيستيفالي كتابو هنر فستیوالی چی روشنبیری و هنریه که واپیک دید لپیشانگای کتیب و پیشانگای کاری دستی و پیشانگای شیوکاری حوکات لگل بری و تونی چندین چالاکی هنری و روشنبیری و کلتوری ام فستیوالا با ماوی هشت روش بردوامی ده به که لبیستو چاری هشت تاوکو سیویه چی هشت لپارک جوانکی شانه دردو بکراویی ده منتوا پروژه کتاب با اوکاری رخراوی ناسوان حلصا و بر رخستینی ام فستیوال رنگینا بای خوا دست پیدا کنو خوشویستی خو من دو پاد دکنو بناوی رخراوی پروژه کتاب و رخراوی ناسوانو سنتلی کلتوری پیربال بخیراتنی گشت میوانا بر ریزکان دکم بخیر بین سرچاوان من امرو بیستو تاری هشت وکو بریار من دابو گرانکاریشی گوره لحولیر دروس بکین بکرنوی فستیوالی کتاب و هنر امرو روژه که کتی داده به ایما خوشحال بین و سربرز بین بایی که کومل گنزی خمخور حلصاوین بخزمت کردنی شاری حولیر حلصاوین با انزامدانی ام فستیوالا که پیکاتوه لا پیشانگای کتاب و پیشانگای کاری دستی و پیشانگای شیوکاری کردنوی ام فستیوال لاستادا گرنجیشی گوری خوی هیا بطایبت پیشانگای کتاب لبر اوی نزیک سه سال پیشانگای کتاب نکراوتو ایما بنوی نرایتی هر سه دزگا هستی خمخوری و هستی برپرسیارتی وای لیما کردوا که تندین شو روش لسریک دابنین و نزیک در روش آماده کاری بکن با امرو که بتوانین خدمت به ایوی خوشویس بکن روشتان باش زور لازمه دروز بو ازمه بنزین، ازمه غاز بلا هم نمانید ازمه کتاب دروز بی اما همیشه ازمه خوینر من هبوا بدا خواه انشاءالله او روشه دبینیم که روشه او حاصره بگرین لیچک لکتاب خانکان کتاب من بدزن که واسطه بکنیم با اوی کتاب من بدست که خوشویستان خوشحالین امرو لگل برای بریزم دکتر سالار عثمان بریکاری وزارت من وزارتی روشنبیری و لاوان لگل ایوی بریز لپیشانگای کسی سکتری جیاواز لخود اگره اویش کتاب و کاری دستی و هنری شیوکاری لراسی دا اوی که ایمه کاری لسردکین وک برای برایتی گشتی روشنبیری هنری هولیر و سرزم برای برایتی گشتی کن لوزارتی روشنبیری لاوان پال پشتی کردنی او رخراو سنترو گروپ و تیپانه که کار لبخششو پروژه کتیبو و هر وازوان کردنی شاردکن با بواری موسیقاو گورانی و شانو و شیوکاری و همو او هنرانی که دل من زوان دکن بیر من دکنه و بای ایما لدست خوش زیادتر بو سرزم او گن زولاوانی که هستن با فستیوالی که ایما انکو کرده و ایما دست خوش آن لیدکی بدا خواه او دو ساله رنگ لبر
ڤایرۆسی کۆرۆنا نەتواندرابێ ئەو جۆرە فیستیڤاڵانە ئەنجام بدرێن. بەڵام ئەوەی ئەمڕۆ دەبینین ئومێدێکی ترە بۆ ئەوەی بتوانین چالاکی و زم و زۆڵەکان دەست پێکاتەوە و مێد و پەنا بخوا بتوانین ئەو چالاکی و زم و زۆڵە هونەریانەی کە لە بواری ڕۆشنبیری و هونەریدا لە هەولێری پایتەخت بەنیاز بووین ئەنجامی بدەین ئەنجامی بدەین. من دووبارە لێرەوە دەستخۆشە لە یەکەیەکەی ئەو ڕێکخرا و سەنترانە دەکەین کە توانیان هەڵسن بم کار و چالاکیە و دەستخۆشە لە سپۆنسەران و ڕێکخرانی ئەو فیستیڤاڵە دەکەم. دووبارە بخێرمێن سەرسەر و سەرچاوە. سلاو، من نام سارا سەرپەرشتیاری گروپێکی کاری دەستیمە بە ناوی سارا گروپ. گروپەکەمان پێکاتووە لە نزیکەی 180 ئەندام. بە شێوەیەکی گشتی گەنجەکان لە خۆی دەگرێتەوە. ئەو گەنجانەی کە خاوەن بەهرە و توانانە، ئەو گەنجانەی کە خاوەن بیرۆکەنە. و هەروەها دەتوانم بڵێم ئەندامەکانمان لە هەر چوار پارتەی کوردستانن و هەروەها دەتوانم بڵێم لە وڵاتەکانی دیکەش لەگەڵمانم بە شانازیەوە. و گرنگیەکەش هەلی کارە لە بۆ گەنجان لۆ ئەوەی پشت بە توانااو بیرۆکە و بەرهەمی خۆی ببەستێ پێویستی بە هیچ شتە چی دیکەن نەبێت. بە شێوەیەکی گشتی بابەتەکانمان پێکاتووە لە ئەکسسواراتی ئافرەتان، ئەکسسواراتی پیاوان، خواردن و هەروە ئەکسسواراتی ماڵێ و نەخشی سەردەست و هەر بابەتە کە لە بواری کاری دەستی بیتن دەتوانی بەشداری بکات لە پێشانگایەکە و ئەمە بەشدار دەبین لۆ ماوەی 8 ڕۆژ چاوەڕێتانی. ئێمە کو ڕێکخراوی ناسوان بۆ شارکردنەوەی گەنجان لەگەڵ پرۆژێکتێب لەگەڵ سنتەری پیربار هەوڵمان دەکەن لە ماوەی ڕابردوو نزیکەی 3 ساڵ دەبێ لە هەولێر پێشانگای کتێب نەکراوەتەوە. بۆ نمونە کتێبیش خوێنەری تایبەت بەخۆی هەیە. جایمە هەوڵماندا لە پێشانگایەکی وایە وەکو شێوە فستیڤاڵ کە لە 3 بابەت پێک دێتن کاری دەستی وێنە کێشان کتێب بە داشکانی 87 بۆ هەر کتێبێک بکەین. ئەمەش وەکو ئەوەی کە یارمەتی گەنجام دێن، یارمەتی خوێنەرام دێن، چونکە بە کلتورکردنی خوێندنەوە کاری ئەساسی و پێشکەوتنی هەر کۆمەڵگایەک لەسەر خوێندنەوە وەستاوە. ئەمڕۆ ئامادە بووین لە یەکێک لە فیستیڤاڵە قەشەنگ و جوانەکان کە بە ئەرک و ماندووبوونی کۆمەڵی گەنج لە شاری هەولێر توانیویانە 3 سێکتەری جوان کۆبکەنەوە، ئەویش کاری دەستی و هەروەها پرۆژەی کتێب و هەروەها پیشانگایەکی شێوەکاری کەمە خۆی لە خۆیدا پێویستیان بە پاڵپشتی و دامی هەم مادی و هەم معنەوی هەیە. و یەکێک لە کارەکانی ئێمە ژۆک و بەڕێبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەر پاڵپشتیکردنە لەو کارە هونەریانە، لەو پرۆژە هونەریانە، لەو ڕێکخراوە هونەریانەی کە لە دەرەوەی وەزارەتی ڕۆشنبیری و لاوان بە هەماهەنگی لەگەڵ ئێمە لەگەڵ پارێزگای هەولێر کار دەکەن بۆ جوانترکردن و دەبنە پردی پەڕینەوەی کاری باشتر، کاری جوانتر، کاری دانسقەتر. بۆیە من لێرەوە هەموووەکو بەڕێبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری هەولێر و هەم وەکو پارێزگای هەولێریش دەستخۆشیان لێ دەکەم و هیوادارم لەو جۆرە فیستیڤاڵانە بێبەشمان نەکەن و کار بکەن لە بۆ جوانکردنی ژێرخانی ڕۆشنبیری و هەروەها سەرخانی ڕۆشنبیری ئەوەی کە بە چاو دەبیندرێ و هەوڵی ئەوە بدەن پێشنیاری جوان بخەنە بەر دیدمان و ئێمەش بتوانین لە ڕێگای وەزارەتی ڕۆشنبیری و لاوانەوە دیدی ئەو گەنجانە و ڕوئیای ئەو گەنجانە بخەینە ناو پلان و پرۆژەکانی خۆشمان.
سلامتان لی بی خوشحالم ابروکات من پشنج کتیبه براستی لو سردمی که خریک کتیب خوندوا دبیت یعنی لبیر دستی تو چون براستی من داره کنم لورانه هاتون یعنی فیر کتاب خوندوا بن براستی زیاد خرید سوشال می دیا آوانه من وقت خم زورم پی باشه یعنی کتوری خوندوا جارش تبرگر تو و خرگ فیر خوندوا بکن جارش که براستی و پشنج کنش تی زور زور باشن چون هم دبیت هم هندرک لبوانی که دو دانه کتاب بخوینه و داشکان نکش تا چی باشه یعنی هم که دوانی کتاب بکری و خرچ هنده دا که یعنی لسه او پیشنگای نه بردوام بن اگه پیشنگای نه ودلتی چی نکری تو یعنی پیشنگای نش بکری تو یعنی کار چی باشه و هنگایی باشه یوا دارم کاری باش تو یعنی پیشنگای زیادش بکری تو بخیرات نی کانال کت هند کن کانالی سوپر تیوی اما کو پروژکتیب به هاکاری پروژه ناسوان هستایم با کردنی پیشانگای که زیادی لدو هزار نام نشان نانیشان زیادی لدو هزار نام نشان و پروژه کاری دستیو و نکشان و تابلو من هیا و هر وها اما با گرینگ مازانی ام پروژانه ل شهری هلوری خوشویز بکن و کو پیشانگای کتیب و هر وها چک کتاب خواهم داد زن خوراکی میشکوار و پیستا مرف ندان برد و نانیشان کان مزیت ل 2000 نانیشان نانیشان کانش خوان لبابتی هم زور دگر نو کو بابتی عینی بابتی رومان و هر وها بابت کانی میجو میجوی سیاسی میجو شهرستانی و بابتی گشه پیدان من هیا و سندین گوفار و زیاتر ل بسپنس زیاتر لبسپنس نامشان انگلیزی و هر وها نامشان عربیش بردست دبید لیرانه ده من وکو سرپرشتیار یک خود سعودی رگلا پیشانگای کتیب هوادارم گنزان و لوان و همون تمنکان رو لپیشانگای کتیب بکن و هر وها خوان عشنا با کتیب بکن و عشد بینیو لگه کتیب سکا ماوی کل کتیب دام رایی مزیدی و کتیب او خوراکی که و اما پیویس مانو و خوشمالی با دور کرتوا هوادارم همون من برو کتیب بینیم سرت تا بخیر بن سرت تام روشن تان کرده. حال بات اما و کو پروژه کتاب که تن ساله که آمد من با کلتور کردنی خواندن ویا که دیگه لحولیر لکمالک شهر و شهرت که دیکش لقو سرپرشتیار من هی با برای بردنی تندها کارو سیمیناری تایبت با رون بیرو روشن بیرو ادب دوستان حال بات هر وقت دبینن امرو کش الیرانا فستیوالی کتاب ما ساز کردوه که دیگه لکتاب کاملی بابتی دیرش لخودی کرد با نمونه کاری دستی ها و نکشان و حتی دوایی با اوی که گنزان بتوانن او کتابانی که دیانوید به دستی بهنن به نرخی که باشتر و گنزاوتر به دستی بهنن